اي بردي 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 وبردي مالك ميح الناسك شلو مليح توماي مالك ميح توماي مالك ميح توماي مالك ميح انا ورزا باب الميح عزيز بوك دليته وي وي بوك دليته انا بلان بوشرته خانو تانا ندايله هي هي تانا ندايله بردي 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 وبردي مالك ميح انا ناسك شنو مليح توماي مالك ميح توماي مالك ميح توماي مالك ميح توماي مالك ميح خۆشەویستان من وەک دیاری حەیدەری دایک زەردۆی و باوکم لە کۆکۆیەکانی دانیشتووی تینەوە لە تین لەدایک بووم و لە شاری کرماشان گەورە بووم بەهۆی ئەوەی کە لە بنەماڵەیەکی هونەری لەدایک بووم هەر لە مناڵیوە تێکەڵ بە دنیای هونەر بووم و لە تەمەنەکانی خوارەوە ڕوویمە ناو حەفلەوە بۆنەکان و دەستم کرد بە گۆرانی وتن بەداخەوە دوای ماوەیەکدا ماوەیەکی زۆر دابڕیان لە هونەری کوردی ئێستاوە ماوەی ساڵێکە گەڕێومەتەوە نای دنیای هونەر و هیوادارم بتوانم کەسێکی شایستە بە نیشتمان و دڵسۆز بە هونەری کوردی بووم و ئێستەیش کە دانیشتووی بریتانیام هیوادارم بتوانم زۆرتر خزمەتی هونەری کوردی و گەلەکەم بکەم لەگەڵ سپاسی دووبارە بۆ هەر هەمووتان لێرە چیتە بۆ نەوەهەنگەکان حەفلە هیوادارم بتوانم دەست پێ بکەم و بەڵێ چیتە حەفلە بۆ نەوەهەنگەکان بەڵێ بەڵێ ئەگەر حەفلە و بۆنەکان ئەوانەی کە پێم بکرێت و داواکار بن من لە خزمەتیانام و هیوادارم بتوانم خزمەت بکەم هاي بينا بينا عزيزم دمك وبينا هاي بينا بينا عزيزم دمك وبينا خوش دلداري باوانا دلك ملكينا خوش دلداري نازنين دلك ملكينا خوش دلداري نازنين لهردو سربي نقمن بسوت يا عزيزم يا ربي خبر بي نقمن بسوت باوانا او بخبر بي هاي بينا بينا عزيزم دمك وبينا اخ بينا بينا نازنين دمك وبينا خوش دلداري باوانم دلك مشكينا خوش دلداري نازنين دلك مشكينا خوشتان